دووهەم کاڵی هیچ گومانم لە خالق نییە، ئەبێ بڵین هیچ گومانم لە خوا نییە. ئەژنا هەموو کەسێک زۆر کەس هەروازانە خالقێکی ئەم گردونە، بەڵام ئەڵێ ئەم گردونە سروشت خۆی خالقیەتی، یاڵە خۆی خالقی خۆیەتی، ناشکرێ مەخلوق خالقی خۆشی بێ. یعنی هەر بەیەکێک لە ئیجادەکەی لە سەرتاوە هێنابێتی، سەرەتای کات، سەرەتای شوێن، سەرەتای حاڵە، سەرەتای شێوا، سەرەتای چۆنیەتی، سەرەتای بزاوت، سەرەتای سرەوت، هەموو سەرەتایەک کە سەرتاشمان سەلماند ئاخری هەیە، چکە هەموو شتێک قووەتێکی دافعیتی هەیە، ئەڕوا تا کۆتایی دێ، یا بێ پاڵنەرێکی تر هەبێ خارجی خۆی پاڵی پیۆنە تا ئەو کەسە ماندووە بێ، ئەکەوێ هیلاکەوێ خەوێ بێ ئەمرێ. بەم شێوەیە لەبەرەوە من پێم وایە باوەڕبوون بە خالق شتێکی ئەوەندە گەورەنیانی، هەموو کەسێک هەر ملحید زۆر کەم، ئەوەی کە ئێستا پێوترێ مەوجەی ئیلحادی سیاست لە پشتیەوەیەتی لە وڵاتانی ئێمە ئەو ئیلحادە بڵاوەکرێتەوە. جنە ئیلحاد شتێکی زۆر غەریب و نامۆیە کە ئینسان هەر خۆی عەقڵی خۆی هەڵ نەخەڵەتێنێ، خۆی هەڵ نەخەڵەتێنێ، سەرنجی گەڵایەک بدە ئەگاتە نەتیجەیەوە کە ئەمە بێ خالقێکی بە خالقەکەش گەڵاکە خۆی نییە، خالقەکەش زیندوێتیەتەکەی نەداوەت، ئەبێ خۆی زیندوێتی نەداوە بەخۆی. ئەجنا تۆ جەنابەت ئیشارەتت بە جەستەی ئینساندا، باش لیمفەکان، گڵاندەکان، سێڵێک پرۆتین لە سێڵەکە، حەیوێتێ چۆن دروست بوو بۆ ئەمانە هەمووی ئەوە جەنابیشت تەبعا نەزانی ئیشارەتت پێدا، خوای گەورە هیدایەتی ئێمەش و جەنابیشت بدە.